پرۆسەی دابەشکردنی کارتی ئەلەکترۆنی لە کەرکووک و ناوچەکانی درێژەی هەیە و تا ئێستا یەک لە سەرچواری هاوڵاتیان کارتەکانیان وەرگرتووە. لە کۆی 838000 دەنگدەر 225000 دەنگدەر کارتی خۆی وەرگرتووە، کەمە ڕێژەیەکی باشە بە بەراورد لەگەڵ ئەو ماوەی کە ماوە بۆ دابەشکردنی کارتەکان. هاوڵاتیان ئەبێت لەو پرۆسەیە پشوویان درێژ بێەوە، هاوکاری کۆمیسیۆن بنوە. لە هەمان کاتە کۆمیسیۆنیش ڕێگەچاری گونجاو بدۆزێتەوە لە حاڵەتی نەبوونی ناوی هاوڵاتیەک، لە حاڵەتی گیروگرفت بێتە بەردەم هاوڵاتیانە، کۆمیسیۆن خوتەی بەدیلی هەبێت بۆ جێبەجێکردنی. هاوڵاتیانی قەزای دووبست بەسڕی سەردانی بنکەکانی کۆمیسیۆن دەکەن بۆ وەرگرتنی کارتەکانیان. ئەمە هەموو واجبێکی وەتەنیە، هەموو واجبێکی کوردانەیە، هەموو واجبێکی کەرکووچیانەیە کە هەمومان بە پەرۆشەوە بتوانین هەوڵ بدەین ئەو کارتانەی کە هاتووتەوە زۆرترین کارتی دەنگدەران بتوانین وەری بگرینەوە بۆ ئەوی هاوڵاتیان لەم مافەیان بێبەش نەبن. ئەو دەنگەی ئێمەش ئیمڕۆ کە ئەو زروفەی ئێستا کە لە بەغا ئەبینین لە ناو پەرلەمانی عێراق و لە ناو حکومەتی فیدرالە باسی بودجە ئەکرێ و بودجە بڕین و ئەم بەزم و ڕزمی کە بەسەر ئێمەیان هێناوە، ئەو کاریگەری سلبیانی کە بەسەر ئێمە هێناوە، هەمووی لە نەتیجە ئێوە کە ئێمە دەنگەکانمان بەو شێوەیە نییە. بۆ شاری کەرکووک 138000 کارتی دەنگدان دروست کراوە و تا ئێستا زیاتر لە 225000 کارت لەلایەن هاوڵاتیانی کەرکووکەوە وەرگیراوە. عومەر غەریب، کەناڵی کوردستان، کەرکووک.